دن برابرایتی تو مارکنی خانو برید و میسلمانی آوندی زیانه با فرمانبران آوندش زیانه با خودی حکمتی هرمی کردستان اما هیچ کاتیک لگل خوب شاندان نین لگل او دانین بایکوتی دوام کری و شکاری خوالاتی هم پکی بکری بلام کردالی اگر جام پربولی ارجه و داخو اما نازانین حکمتی هرمی کردستان نو دفروشه نو تکری و تایستا او برا پاری که آوندا قرزاره اما داواکاریەکان من بەم شێوەیە بە شێوەیەکی ئاشتییانە ئەگەنین لەگەڵ هیچ جۆرە تونگوتوژی و هیچ جۆرە کارێکی نەشیاوانین کە زەرە لە خاک و نیشتیمان بکەین لێرەشەوە جێی خۆیەتی سپاس بۆ هێزی پێشمەرگەی کوردستان بنێرین کە بە ئازادی ئێمە ئێستا لێرە قسە ئەکەین لە ڕێگەی ئەوانەوەی ئێمە ئێستا بە ئاوا هەناسا دەین من ئەوەندەی بیبینم ئەوەندەی دیار بێت تەنها دووشت لە هەرێمی کوردستاندا بە پیرۆزی ماوەتەوە ئەویش ئاڵای پیرۆزی کوردستان و هێزی پێشمەرگەی کوردستانە سپاس بۆیەوە من آرست کریم مجید کارمند برابرایتی تو مارکین خانو برای دو مسلمان اما کارمندی برابرایتی تو مارکین خانو برای سلمانی به سرجام تبین رایتی کانی شهر باجر رو سیساد شهر باجر رو عربت و شهر زوری شود دو سو نویه کارمندی به هشت نفر گریه بستشمانه بالا به دلنیایی ئێمەش هەماهەنگین لەگەڵ هەر چالاکیە کە تایبەت بێ بە خزمەتکردن بەم دۆسیەیە بە دڵنیاییەوە وەکو باسم کرد ئێمە لە ڕێگەی بەڕێز بەرەوبەری گشتی تۆمارکردنی خانوبەرە و یاداشتمان ناوە بە ئەنجومەنی وەزیران بەڵام زیاتر لە دوو مانگە ئێمە چاوەڕێن و سپاسی بەڕێز بەرەوبەری گشتیش دەکەین کە زۆر هەوڵ و ماندووبوونی هەبوو لەم دۆسیەیە بەڵام بەداخەوە بێ ئەنجام دەرچوو